شەوی ڕابردوو لە لای خێمەی خۆپیشاندەران لە ڕێگەی عەربەت گرژی و ئاڵۆزی دروست بوو کە بۆ هۆی ئەوەی کە پشێویەک لەسەر شەقامەکە دروست بێت لە نێوان هێزە ئەمنییەکان و شۆفێری تەنکەرەکان و مامۆستایان و فەرمانبەران. بەچمە لای مامۆستا شنە، شەوی ڕابردوو چی ڕووییا؟ بەداخانە دوێنێ شەو کەوتینە بارودۆخێکانێ چۆن ئەڵێی لە پڕ کە ئاوڕێیتەوە دۆخەکە هەمووی شڵقاوە بەسەر یەکا دۆخێک کە خۆت ئەسڵەن خۆت وەکو ئاگادار بووین لە هەنێ شت کە ڕووەیە بەڵام نەمانزانی بزەبت ئەو شتە چیە کە ڕووئەیا کاتێک کە سایەق تەنکەرێک هات بە ناوی وتی من خەڵکی عەربەتم ئەبێ تێپەڕم من وەکو شتێک چۆن بڵێی ئەم جادەیە جادەی خۆمە بێ تێپەڕم ویستی گرژیەک دروست کا هەرچۆنێ بێ گرژیەکە کۆتای پێ هێنا و ئەویان تێپەڕان بەڵام وردە وردە سەیرمان کرد سایەق تەنکەرەکان لەگەڵ کچی هاوڕێکمان من چووم بۆ لای بەنزینخانەکە بۆ بۆ دەشۆرەکە کە گەڕاینەوە بەناو سایەق تەنکەرەکانا گەڕاینەوە بە مەبەست چونکە بە لای دێکیان ئاگەدارە کردەوە کە چوومە لای سایەق تەنکەرەکان ئەیاننا بە سیارەکانە ئەیان و ئامادە بن ئامادە منیش لە ئەسنای ئەوانێ ئا دەستی کچی ئەو هاوڕێی من گرتبوو وتم دەستم بگرە بۆی ها لێ لێم دوور نەکەوێتەوە وتم وتم بە سایەق تەنکەر بەرەو ڕوومان ڕاکە وتم بە تەمای چین وتی بە تەماین ئەمشەو بێین بە بانتانا ڕێک بە ئێرانی بێین بە بانتانا ئیتر بەو حاڵەتە منیش وتم هەتاکو منیش وتم حەتا نەبێ ئەو شتە بکەن یانی زۆر بەلامەوە ناخۆشە بەرامبەر ئافرەتێک دانیشێ لەویایەکە هەتاکو هاتمەوە بە ئاسایشەکانم نازانم ئاسایش بوو 104 بوو چی بوو لەویا بوو لەگەڵ مدیر ناحیەی عەربەتیش لەویا بوو وتم ئاگادار بن ئەوە سایەق تەنکەرەکان یەکتری ئاگادارەکەن و ئاماژە بۆ شتێک ئەکەن نازانین چیە وتیان ئێوە خەمتان نەبێ بگەڕێنە دوانێ کاتێکمان زانی کۆمەڵێک وەکو سایەق تەنکەر خۆی پیشانی ئێمە یا چی بوو کەوتنە مشتومڕ لەگەڵمانا لەپڕ دەوریانیاین و ئاوا بەین بەین دوو سێ مامۆستا و مەجموعەی دەوریانیاین هەستمان کرد شتێکی ئەها نائاسایی لە ڕێدا هەیە من کەوتمە گفتوگۆ لەگەڵ وتی ئێوە دژی ئێمە کەوتم نەخێر ئێمە هاوڵاتین دژی ئێوە نایکەین ئێمە هەردووکمان هاوڵاتین وتی نا ئەمە دژی ئێمەی و ئێوە ئەتانوێ ئێمە وا بکەن و ئێتانوێ ماڵ و مناڵمان بمرن لە برساوە هەتا تێمگەیان حاڵیمان کرد لەگەڵ مامۆستایەکی هاوڕێمان بووم وتمان وتی با گوێ بگرە ئەمشەو هەر ئەڕۆین وتم ناڕۆن وتیان هەر ئەڕۆین و پێمان وتراوە لێرە ئەڕۆین یانی پێیان وترابوو کەواتە ئیتر دڵنیا بووم کە شتێک هەیە سایەق تەنکەرێکیان بەداخەوە کە ئەو قسەیش ئەکەم وتی ئەمشەو بڕیارمان یاوە سایەقی تەنکەرێکی ئێرانی بسوتێنین وتی بڕیارمان یەکێک لە تەنکەرە ئێرانەکان بسوتێنین هەر هەمووی گڕ تێبەرێن و هەتا بە خۆشتان و تا وتم ئەو قسەی بێتە ماوە وتی با ببێ یانی هەر خۆی بەبێ دەمانکۆشت قسەی لەگەڵ من ئەکا هەر دەم و چاوی ڕوون بوو لەلای من وتم مامۆستا کاڕم دەستی وتی تی شنە خان با بڕۆین ئەو بەر بەخوا مە شتێکیان نییە تێکیان هەیە ئەمە تەقریبەن ئەو بابەتە بوو تر دوای ئەوە وردە وردە شتەکان ئاڵۆزی و گرژی تێبەر و کاتێکمان زانی لە پشتی خۆمانەوەمان هێرشمان بوێنن کاتێ تەسەورمان کرد لە پێشەوە هێرش بێنن لە پشتەوە هێرشیان بووینان بە بەرد و بە بلۆک و کورسی هەڵەدرا و کۆمەڵە شتی زۆر ناخۆش ڕوویا ئەوە بوو تر هەرێکە پەرتەوازە بووین و هێزێک هات دواتر بۆ پارێزگاری کردن لەوان بۆ گرتنی ئێمە بەداخەوانێ. زۆر سپاس بۆ بەڕێزتان مامۆستا سروش لێرەیە کە من دوێنێ شەو چەند جارێک قسەم لەگەڵا کردی کێ بوون ئەو بەردانەیان گرتە تەنکەرەکان؟ دەستخۆشی بۆ 964 ئێمە دوێنێ هەر لە عەسرەوە دەستیان کرد بە ئەم پیلانگێڕیە ئێمە خۆمان هەستمان پێکرد کە ئەوان هاتن وتیان سایەق تەنکەرین سەرەتا پێش ئەوە هێزێکی ئاسایش هێزێکی ئەمنی هاتن وتیان ئێمە بۆ هاوکاریکردنی ئێوە هاتنەوان لە پێش ئێمە وەستان بەرامبەر بە تەنکەرەکان ئێمە لە دوای ئەوانەوە دانیشتین دوای ئەوە کە هاتینەوە لای خەیمەکە کۆمەڵێکی زۆر هاتن وتیان سایەق تەنکەرەکانین تەبعەن ئەمە پێشتر قسەیان لەگەڵا کرا بە حسابی ئەوان بێدەنگ بن تا بەیانی بەیانی قسەیەک لەگەڵ ئێمەیان کرێ بۆ ڕێکەوتن ئایا ئەو تەنکەرانە تێپەڕێن یان نا بەڵام دوای ئەوە هاتنە لای ئێمە بۆ لای خێمەکان ئێمە خزمەتمان کردن چامانیانێ ئاومانیانێ پسکیتمانیانێ لای ئاگرەکەوە ڕامان گرتن بۆ ئەوەی سەرمایان نەبێ بەڵام ئەوان ئەو وەزعیان ئیستغلال کرد هەر لە ئەوەڵەوە بۆ ئەوە هاتبوون بە دەستێک هاتبوون بۆ ئەوەی ئەو وەزعە تێک بدەن بۆ بەڵگەش کە ئەڵێن ئەوانەی خێمەکان ئاژاوەچین و تێکدەرن و بەرد وەشێن و ئەوانە ئێمە هەمومان لە بەری لای خێمەکەەوە بووین بەڵام خۆمان لای خێمەکەەوە وەستاین لەو بەرەوە بەرد بۆ ئێمە ئەهات یعنی چەنەها بەرد ئاوا بەلای ئێمە تێپەڕیوە خۆمان لایەوە ئەوە بەڵگە بوو لەسەر ئەوەی کە سایەق تەنکەرەکان خۆیان ڕێکەوتبوون لەسەر ئەوەی بەرد بگرنە یەکتر لە پێناو ئەوەی کە ئاژاوەیەک دروست بێت و ئێمە تاوان بکرین تاوانبار بکرین لە وەزعەیە بەڵام ئێمە بە هیچ شێوەیەک ئێمە بە شێوەیەکی ئاشتیانە و بە شێوەیەکی جوان پێشوازیمان لەوان کرد هەر لە ئەوەڵەوە هەر لە نیوەڕۆ ئەوانە و پلانیان هەبوو بەڵام ئێمە ڕامانگرتن تا ئەو کاتەی شەو. ئەوان ئەو بەزمەیان دروست کرد. واتە ئەوەی ئەوانەی کە لە ڤیدۆکانا بڵاو بۆتەوە بەردیان هەڵڵاوە مامۆستایان و فەرمانبەران نەبوون؟ بە هیچ شێوەیەک مامۆستایان و فەرمانبەر نەبوون، ئەوان لەو بەرەوە یەعنی لە بەری لای تەنکەرەکانەوە بەردیان گرتە ئێمە، هەم مەجموعەکە مەجموعەیەک تەنکەریش کە لە ناو ئێمە بوون پێشتر باسمان باسم کرد بەردیان گرتەوە ئەوان ڕێکەوتبوون پێشتر شەڕە بەردێک بکەن بۆ ئەوەی ئەوانەی ناو خێمەکە بە مامۆستا و فەرمانبەر و هاوڵاتی کە هاوڵاتی و کۆمەڵێ پشتگیریکار کە هاتبوون بۆ لای ئێمە ئەوانە تاوانبار کەن.